هارتەکەیە؟ بۆ چۆ کرد بە هارتەکە؟ بەڕاستە؟ تۆ منە خۆشە؟ چەنێ؟ بەڕاستە؟ ئاوە نا. ئەڵا زۆر زۆر جوانە ژاریا. ئێ؟ وەرە وەرە بزانم کامە منم. ئەمە منم ئێ؟ ئێ؟ بەڕاستە ئەتۆ بوا دووری لە منەوە ها تۆ زۆر دووری لە بۆچی باوک لە منەوە نزیکە؟ بەڕاستە ئێ ئێمای تر چیە ئەوە چیە لەگە؟ ئافەرین زۆر زۆر سوپاس دەست خۆش.